لپاش ڕێککەوتنی ئەمنی لە نێوان ئێران و عێراق و هەروەها ئەو بەرەوپێشچوونانەی کە لە هێرشەکانی پەکەکە بەتایبەت لە نێو ئەنقەرەکە ئەنجامی داهفتەی ڕابردوو ئەمە وای کردووە کە تورکیاش بیرلەوە بکاتەوە کە ڕێککەوتنی ئەمنی لەگەڵ عێراقدا هەبێت و هێرشەکانی بۆ سەرچەکدارانی پەکەکە بەتایبەت لە نێوخۆی هەرێمی کوردستان چڕتر بکاتەوە و لە سووریاش بەگشتی مەبەستمە گفتوگۆی زیاتر بکەم بە ڕێز سەنگەرکانەبی بەرپرسی لقی 23 پارتی دیموکراتی کوردستان لە هەولێرەوە ڕاستەوخۆ لەگەڵ مەکاک سەنگەر بەیانیت باش بەخێر بێ بۆ کوردستان 24 سەرەتا دەمەوێت لە هێرشەکەی هەفتەی ڕابردووی پەکەکە لە ئەنقەرە دەست پێ بکەم پێتان وایە لە دوای ئەو هێرشە ئیدی تورکیا ڕێگە بەخۆی دەدات کە لە هەر جێیەک چەکدارانی پەکەکە هەبن هێرشیان بکاتە سەر و هێرشەکانی بەرفراوان بکات بەتایبەت لە هەرێمی کوردستان بەڵێ بەیانیتان باش و زۆر سوپاس هەڵبەتە سەبارەت بەو هێرشانەی کە لە ناو خاچی تورکیا ئەنجام دراوە بەتایبەتی بەو شێوازەی کە بوو و ڕەنگە ئەوە ببێتە هۆی کاریگەری ئەوەی زیاتر بکات کە تورکیا و وڵاتانی دیکەی دراوسێ زیاتر هێرشەکانیان بۆ سەر سنوورەکانی هەرێمی کوردستان یان بۆ شوێنەکانی دیکە چەڕتر بکەنەوە وەکو ئەوەی کە دەبینین لە شەوی ڕابردوش لە سنووری شاری هەولێر و بەتایبەتریش لە مەخمور هێرشی ئاسمانی و لە ڕێگەی درۆنەوە کراسەر کەمپی مەخمور ئەو کەمپی کە ئاوارەکانی باکووری کوردستانی تێدا نیشتەجێیە لە مەخمور بەڵێ باشە کاک سەنگەر ینی عێراق لەم نێوەندەدا دەتوانێت چی بکات وەک لە ڕاپۆرتەکەی هاوکاریشم بینیمان زۆرێک لە چاودێران دەڵێن عێراق ئەو هێندە بەهێز نییە کە بتوانێت سەروەری خاکەکەی خۆی بپارێزێت طبیعی ئەمە بەردەوەی باسی هێزی عێراق و توانای عێراق بکەین بۆ پاراستنی سنوورەکانی خۆی یان سەروەری خاچی خۆی داوا لە هەموو هێز و لایەنە سیاسیەکانی دەرەوەی هەرێمی کوردستان دەکەین کە ماوەیەکی دوور و درێژە و بەتایبەتریش لە دوای ڕاپەڕینەوە لە هەرێمی کوردستان یاخود لە شاخەکان بوونیان هەیە داوا دەکەین کە خاچی هەرێمی کوردستان و سەروەری هەرێمی کوردستان و سەروەری عێراق بپارێزن چونکە بەبوونی ئەوان و بنەپاراستنی ئەو سەروەریە و بەوەی کە لە خاچی ئەمەوەدا ببنە مەترسی بۆ سەر خاچی وڵاتانی دراوسێ وا دەکات کە ڕێگە خۆشکەر بێت بۆ ئەوەی وڵاتانی دراوسێ بتوانن و مبرر و بیانوی ئەوەیان بەدەستەوە بێ کە هێرش بکەنە سەر خاچی هەرێمی کوردستان چ لە ڕێگەی زەمینی چ لە ڕێگەی ئاسمانی و بەو هۆیەشەوە دەیان گوندنشینی هەرێمی کوردستان دەیان جوتیاری هەرێمی کوردستان ئێستا کە لەسەر خاک و زێدی باب و باپیرانی خۆیان دابڕاون و ناتوانن ژیانی ئاسایی خۆیان بکەن و ناتوانن کار و کەسابەت و بژێوی ژیانی خۆیان لەسەر خاک و نیشتیمانەکەی خۆیان دابین بکەن و ئەوەش جارێکی دیکە بۆتە هۆکاری ئەوەی کە وڵاتانی دراوسێش هەم بوێری ئەوە بکەن هەم ڕێگە خۆشکەری ئەوە بێت کە دەستدرێژی بکەنە سەر خاچی هەرێمی کوردستان و سەروەری خاچی کوردستان و سەروەری عێراق نەپارێزن بەڵێ کاک سەنگەر خۆتان دەزانن یعنی بەهۆی بوونی چەکدارانی پەکەکە لە هەرێمی کوردستان بە قوڵایی چەندین کیلۆمەتر تورکیا بنکەی سەربازی هەیە لە نێو هەرێمی کوردستاندا بوونی چەکدارانی پەکەکە تا چەند مەترسیە لەسەر قوارەی هەرێمی کوردستان لە نێو خاکی هەرێمی کوردستاندا بەتەئکید بوونی ئەو هێزانە و بەتایبەتیش هێزەکانی پەکەکە لە ناو خاچی هەرێمی کوردستان هەم لە ڕابردوودا مەترسی گەورەی دروست کردووە هەم لە ئێستا و لە داهاتوشدا مەترسی گەورە دروست دەکا چونکە مە هەموو لایەکمان دەزانین مەیدانی کاری سیاسی پەکەکە باکووری کوردستانە و لە کاتەکیشدا ئەگەر دەیانەوێ جیاواز لە کاری سیاسی خەباتی چەکداری بکەن ئەوە دیسانەوە مەیدانی خاچی ئەوان مەیدانی خەباتی ئەوان ئەو خاکە نییە کە ئێستا کە ئەوان بەناوی تێکۆشان و بەرخودان و بەناوی شۆڕش تێیدان و تێیدا بەردەوامن بۆیە ئەگەر بیانەوێ ئەوان فەعلی کاری چەکداری بکەن و خەباتی بکەن
پیویستا لو شوینانه به که شوینی سرچی اوانه و که اویش بریتیه لباکوری کردستان بداخوه وکو گوتم لدوای راپرینو زیاتر و بقولتر بونه تا هوی اوی که لچندین قناغی دیکی زیادیا گرفت بو هریمی کردستان دروز بکن و بدلنیایی و لداهاتوش دا بوجودی اوان و بزیاتر بنواندنی او چالاچیا سربازیانه و خطوری زیاتر کاریگری نرینی زیاتر لسر هریمی کردستان و لسر قوار سیاسی که دروز دکد زور جاران که او دبینین و گمانی او مانالا دروز دبی و زور جاران دگین یقینی اوی که مبزدار او زور چالاچیانه با اوی زیاتر دزجیرویی و دزگیرتهی و ریخوشکر بن با اوی ولاتانی دراوسه و خلکانی دیکش دست بگرنو بیهن نوخاچی کردستان و گرفتو آریشو چشه با هم خلککو هم با حکومداری هریمی کردستان و هم با حکومتی هریمی کردستان دروز بکن که سنگر یعنی خود اندازانن به طیبت لدمانگی سالی 2023 لدمانگی رابردو هرشکانی ترکیه زور زیادیان کردو هرش آسمانی کن با سر چکدارانی پاکه کل نوخاکی هریمی کردستان دکرد بلین استا با هوی چکدارانی پاکه که و مترسی لسر جیانی پیشتر لسر نوچه سنوری کانی هریمی کردستان بو بلام دکرد استا بلین بونی چکدارانی پاکه که مترسی لسر جیانی دانشتوانی نیو شارو پاریزگاکانی هریمی کردستانیش درست کردو چون که ترکیه یعنی لدوی هرشکیان قردالیت لکوه و چکدارانه هبن او آمان جی روای ایمنو دتوانین بیان پیکین بله وکو برزیشتان اماجت هم پی کرد لرابردو زوربه چشو گرفتکان لنوسه سنوری کن بوا بلا مستا و تن سالی که بتایبتیش لدوای دروزبونی شر داعش و هم لو وکا لقولایی خاچی هریمی کردستان و لعراق دا بونمونه اوی که برستان باستان کرد استا لقولایی دا وکو اوی که لمخمور او کمپی که استا لمخمور هیا اما زور زاری دی که او من دوباره کردو تو دوپاد کردو تو بداخو وکو کمپی چی آواره وکو کمپی سویل تعاموری لگر نکره زور زاران خویان وکو کمپی چی سربازی یا خود وکو سربازگیگ وکو فیرگیگ لیده که لوش دا زور زاران خلچی خویان و خلچی دانشتوی کمپکش لو دا زور بیزارن زور زاران او راو بوچونه هم به ایمه دگاد که بوتا هوی اوی که اوانیش بیزار ببن لوی که کمپکان وکو سربازگه بکردینن لگل اوش دا بونیان لنوچکانی شنگال زاری چی دی که اوش که لقولای خاچی هریمی کردستان دایا و دبیت هوی اوی ولاتانی دراوسه سروری خاچی عراق و هریمی کردستان تیر بودن زور سپاست کم برستنگر کانبی بر پرسی لقی 23 پارتی دیموکراتی کردستان لحولر میوانم بوی دست خوش